ماوەی 3 مانگە موچەی هێزە منیەکان نەدراوە و پارتی کێتیشکە خۆیان بە خاوەنی ئەم هێزانە دەزانن خۆیان لە ئاست چارەسەری کێشەکە بێدەنگ کردووە. بەڕاستی وەزعی موچەخۆری ئەمنی زۆر زۆر خراپە، ئەوانەی کە دەوامەکە نیشیکەیان نیە. بەڵام هەیە بندیوار وە کۆڵە قوڕەکەی بۆ ئێمەش گرتووەتەوە بەڕاستی، و ئەم شەش پەیوەستە لەسەر حکوومەت، یعنی بە حکوومەت ئەو پاکسازیە بکە و زیاتر بەدەم ئەو لیژنەی کە لە بەخاوە هاتوون هاوکاریان بکات بۆ ئەوەی ئەم کێشەیە زووتر تەواو بێت. وڵای هەمومان ئەزانین لیستی ئەمنی بە تایبەتی 70 و 80 گەندەڵێکی زۆر زۆر دیکایە و تەعیناتێکی بێشوماری تایە، و هەندێک تەعیناتی تایە کە هیچ ئەولیاتێکی نییە گرفتەکە خۆی لەوەیە. بەڕاستی بەداخەوە هێزی ئەمنی زۆربەی ماندووە، زۆربەی لە ئەرکایە، زۆربەی کە ماف و حەقی خۆیەتی کە لە کاتی خۆیان موچە وەرگێ. بەس لە ئێستا بەداخەوە ئێمە وەکو داتا نازانین، بەس ئەڵێن هێزێکی زۆر کە هەیە، پێی ئەڵێن بندیوار، پێی ئەڵێن ناسنامەی سووری هەیە، ناسنامەی ئێرانی هەیە. یعنی ئەمانە بەداخەوە کە تا ئێستا کەم تەرخەمێکە لەوایە کاکە ئەگەر ڕاستە ئەمە وایە با من قەناعەتم وایە با لیژنەیەک بێ لە هەرێمیش و لە بەغدادیش یەک بە یەک هەموو هێزێکی ئەمنی لە ئاسایش، لە هێزەکانی پێشمەرگە، لە هێزەکانی زێرەوانی و بەرگری فریاکەوتن، با یەکەیەکە بێ خۆی وجودی هەبێت بۆ ئاژوەرگرتنەکەی. چکە ئێمە گومانمانەیە بێ لەوە خەڵکی ژێ لەوە چ لە خارج بێ لێرە بەرپرسەکەی موچەکەی وەربگرێ. وەک پەرلەمانتارێکی خولی پێشوش دەڵێت حکومەتی ناوەندی دەیەوێت پەردە لە سەر ژماری ڕاستەقینەی هێزە ئەمنیەکان لابەرێت. داوای لیستی ڕاستەقینەی هێزە ئەمنیەکانی کردووە. ئەماش ئەو ڕۆژە بوو کە پارتی وێکێتی لێی دەترسان و خۆیان لێی دەدزیەوە. بندیواری زۆر و گەندەڵی گەورە و پۆخلەواتی زۆر لە لیستی موچە لە بواری سەربازیایە. لە بواری سەربازیا بەتایبەت لە هێزەکانی پێشمەرگە هەردوو حیزبی دەسەڵات بۆ ئەوەی وەکو چەکێکی نایاسایی بەکاریان بێنن لە بەرژەوەندی خۆیانە. تا ئێستا هێزەکانی پێشمەرگان یەک نەخستووەتەوە، یعنی نەگیە خستنەوەی ڕاستەقینە کە لە چوارچێوەی دامەزراوی نیشتیمانی یابن. تەنانەت لیستی ناوەکانیان تێکەڵ نەکردواتەوە، یعنی یەکەی 70 و 1 80 سربەخۆ لەلایەن هەردوو حیزبی یەکێتی و پارتیەوە ئیدارە دراون و لە ناو لیستی ئەمانە ڕاستە پێشمەرگی ڕاستەقینە هەیە، بەڵام بە هەزارانیان ناوی وەهمین لەوێەوە یەکێتی و پارتی لەبری ئەو ناوانە پارەکانیان بۆ خۆیان بردووە. بۆیە لیستی ناو نەوەکو زانیاریەکە لە کوردستان بەپێی یاسانە بووە، چونکە نەدراوەتە وەزارەتی پێشمەرگە. لیستی یەکەی 70 و 80 نەدراوەتە تەنانەت وەزارەتی دارایی، ڕێگە نەدراوە دیوانی چاودێری دارایی وردبینیان بووە بکە بزانێ ئەم لیستانە چین ئەم ناوانە. لێسادا لیژنەیەکی وردبینی بەغدا لە وەزارەتی پێشمەرگە و یەکەکانی 70 و 80 و بۆ ناردنی موچەکانیان جگە لە داتای ڕاستەقینە هیچ بژاردەیەکی دیکەیان نییە. ئێستاش داوان لە هێزەمنیەکان کردووە ئەسۆپاکی خۆیان بکەن و بەڵگەنامە فەرمیەکانیان ڕادەستی هێزەکانیان بکەن تا بۆ وەزارەتی دارایی ناوەند هاوپێچ بکرێت. ڕامیار عوسمان، کەناڵی پێیام، سلێمانی.